سڵاو قوتابیانی پۆلی 11 ئەموانەیە دەربارەی ریلیتیڤ کلۆززە کە گرامەری یونیتی یەکەم باسی ریلیتیڤ کلۆزز دەکات. هەوڵەدەم بە شێوەیەکی کورت و بخوت ریلیتیڤ کلۆزز شی بکەمەوە چۆن بەکاری دێنین و هەندێ ئێکسترا ئیگزامپڵ بدەین لەسەری. بۆیە وەکو ڕوونە لەلاتان ریلیتیڤ کلۆزز سێ دانەیە، یەکێکیان بۆ گیان لەبەر هو، دووەمیان بۆ غەیری گیان لەبەر which، سێمیان کە داتە بۆ هەردوو لە بەکاردێنرێ who, which, that. بیرۆکەی ریلیتیڤ کلۆزز ئەوەیە کە تۆ دوو ڕستە ببەسیتە یەکەوە بیکەیتە یەک ڕستە، ئەوە بیرۆکەکەیەتی. جا بۆیە ئێمە لێرە ئەمەنەوێ باسی بکەین کەوە شتێکی زۆر سەرەکیە کە بزانین ئێمە بۆ ریلیتیڤ کلۆزز بەکاردێنین بۆ ئەوەی دوو ڕستە بکەینە یەک ڕستە. تەواو. ئەوەیشی گرنگە لێرە کەوێ ئاماژەی پێ بدەم کە ئێستاکە پاشە تۆزێکی ترکە گەیم پێی باسی ئەەکەین کە ئەگەر ئیکسترا ئینفۆرمێشنت هەبێ ئەوە لەو حاڵەتەیە ئەگەر باسی ئۆبجێکت بکەین یەک کۆما بەکاردێنین و ئەگەریش باسی سەبجێکت بکەین ئەوە دوو کۆما بەکاردێنین لە ڕستەکەیە. بەڵێ بۆیە ئەوەی گرنگە ئێمە لێرە ئەبێ بزانین کە ئەوەیە ریلیتیڤ کلۆزز هو بۆ گیان لەبەر which بۆ غەیری گیان لەبەر that بۆ هەردوو لە. بەڵێ ئەلێرەیە نمونەیەکی داوە پێمان ئەڵێ the people who live in the south speak Arabic. The people who live in the south speak Arabic. بەڵێ ئەلێرە بۆ هومان بەکارهێنا لەبەرەوەی ئێمە باسی پیپڵەکەین کەوا پیپڵ گیان لەبەرن، بۆیە هومان بەکارهێنا لەبەرەوەی باسی پیپڵەکەین. هو ئەگەڕێتەوە بۆ پیپڵ. بەڵام ئەگەر دیقەتی نمونەی دووەم بدەی کە ئەلێرە باسی ئەڵێ there are parts of Iraq بۆیە وچماندانە لەبەرەوەی هەندێ پارچە لە عێراق are desert بۆیە وچمان بەکارهێنا لەبەرەوەی باسی شتێکی غێری گیان لەبەر ئەکەین. بەڵێ ئەلێرە ئەگەر بێیتە سەر ئەم ریلیتیڤ کلۆزز و بە جوانی بکۆڵیتەوە لێی بۆمان دەرەکەوێ کەوە ئەتوانین ڕستەکان بە شێوەیەکی جوان و پخوت کورد بکەینەوە و دایبرین. بۆ نمونە ئەلێرە کە ئەم نمونانەی داوە پێت بۆ هەڵێکی ئەڵێ the people who لە بینی پارەنتسسەکە بڵێن ذاتی داوە پێت the people who live in the north. چۆن ئەتوانی تەواوی بکەی the people who live in the north of Iraq ئەتوانی بڵێ the people who live in the north of Iraq are Kurds ئەمەیانە. بەڵام ئەگەر بینە سەر دووەم یاخود ئەتوانین بڵێن the people who live in the north of Iraq speak Kurdish. هەمان شت ئەمە the people who live in the north of Iraq speak Kurdish. یاخود ئەتوانی بڵێ the people who live in the north of Iraq have their own culture. ئەمە هەمووی ئەبێت بەکاری بێنین لەگەڵ ئەم ڕستەی یەکەمە کەوا داوێتی پێمان. دووەم دانا کە ئەڵێ there are parts of Iraq which ئەتوانی بڵێ there are parts of Iraq which aren't very fertile. There are parts of Iraq which
aren't very fertile. یاخود دەتوانی بڵێ there are parts of Iraq which have a lot of oil. There are parts of Iraq which have a lot of oil. یاخود دەتوانی بڵێ there are parts of Iraq which have high mountains. ئەتوانی بەو شێوەیە ئەم ڕستانە تەواو بکەی. هەوڵدەی کریتیڤیت بزانی ڕستەکان دوو ڕستە لە پێشک خۆتا دابنیت و بیان بەسیتەوە بەیەکەوە بە بەکارهێنانی relative clauses. بەڵێ لە هەمان یونت ئەگەر بڕۆین بۆ لاپەڕەی حەوت باسی relative clauses مان بۆکە بە شێوەیەکی زیاتر. بڵین B ئەگەر یەکەم جا باسی B بکەین relative clauses without who, which or that کەی ئەتوانین relative clauses بەکاربێنین یاخود داینەنین لە ڕستەکەیە عافوان کەی ئەتوانین داینەنین. ئەوەی گرنگە کە ئەمانەوێ بزانین ئێمە relative clauses شوێنی چییە لە ڕستەکەیە. ئەگەر هاتوو subject بوو ئەوە ناتوانین relative clauses هەڵبگرین ئەبێ دای بنین. ئێمە ئەوەی گرنگە کە لێرە بزانین مەقسەدی چییە لە سەبجەکتە واتە تۆ وەکو باسمان کرد ئەو دوو ڕستەیە کەوا ئێمە باسی ئەەکەین هەمان تشکە دووبارە ئەبێتەوە ئەوە سەبجەکتەکەیە لە یەکەمی بڵین ئەکەوێتە بکەرە ئەبێتە بکەر سەبجەکتەکە لە هەردوو ڕستەکەیە بکەرە بۆیە ناتوانین هەڵیگرین لەو کاتەیە ئەبێ ئیلا relative clausesەکە دابنین وەکو ئەم ڕستەیە ئەلێرە داوێتی پێمان ئەڵێ join the many Kurds who celebrate. ناتوانی بڵێ join the many Kurds celebrate ئەبێ بڵێن join the many Kurds who celebrate واتە ڕستەکە پێویستی بە سەبجەکتە ڕستە ببێ سەبجەکت دروست ناکردرێ بۆیە ئەبێ تیای بێ. یاخود لە نمونەی دووەمە ئەڵێ visit ئەلەم نمونەیە ئەڵێ visit the ancient remains which are everywhere واتە مادام سەبجەکتە ڕستەکە دروست نابێ بەبێ ئەوە بۆیە ناتوانین داینەنین. بەڵام کەی ئەتوانین relative clausesەکە دانەنین یاخود هەڵیگرین کاتیکەین کاتێک کە objectە بێت ئەتوانین داینەنین یاخود دووربین لێوەی. بۆ نمونە ئەلێرە نمونەیەکی داوە ئەڵێت all the people بزانە ئەڵێ all the people who لەبینە دووکەوانە داوێتی all the people I am meeting are friendly بزانە objectە واتە ئێمە ئەلێرە I am مان هەیە بۆیە subjectمان هەیە و verbمان هەیە بۆیە ئەتوانین who کات بکەین لەبەرەوەی ئەگەر I am مان نەبوایە نامانتوانی ئەبایە دامان نایە بەڵام ئەلێرە I am مان هەیە subjectمان هەیە بۆیە ئەبێ ئەتوانین بڵین all the people I am meeting are friendly ئەتوانین وا بڵین ئەتوانینش بڵین لە هەمان کاتە all the people who I am meeting are friendly. یاخود لە نمونەکەی ترە ئەڵێ Kurdistan is a place لە ڕستەی دووەمە ئەڵێ they should consider Kurdistan is a place that یاخود which they should consider بۆیە ئێمە کاتێکە دەیمان هەیە subject ئەلێرە ئەتوانین ذاتەکە دابنین یاخود داینێنین یاخود ئەگەر وچیش بێ
ئەتوانین بڵێن Kurdistan is a place they should consider گونجاوە بێت و زۆر بە شێوەیەکی ڕێکوپێک. بەڵێ ئەلێرە کە داوای خاڵی دووەم کە ئەڵێ find more examples in the text باسی تێکستەکەی پێشەوە ئەکات کە ئەگەر بگەڕین لێی چەند ڕستەیەکی داوە لە ناو تێکستەکەیە ئەگەر سەیریکەی بە جوانی بۆ دەرەکەوێکەوە چۆن بەکاردێنرێ یاخود هەندێک ڕستەی داوە ئەگەر سەیری بکەین بۆ نمونە ئەلێراڵێت. یەکەم دانە ئەڵێ in the north of Iraq is Kurdistan بزانە comma which is an area of mountain and high plains. طبعا ئەمە extra informationە بۆیە ئەلێرە کۆمامان هەیە کۆمای بەکارهێناوە لەبەرەوەی extra informationە ئێستا کە باسی ئەوەشەکەین کە ئەڵێ in the north of Kurdistan which is an area of mountains and high plains. بزانە هەوە نمونەیەکە. نمونەی دووەم لە هەمان ئەلێرە باسی ئەکات ئەڵێ ئەگەر بێتە ئێرە ئەڵێ the rivers بزانە ئەمەش هەمان extra informationە بەڵام ئەمەیان دوو کۆمایە ئێستا کە باسی ئەوەشەکەین the rivers which include the Euphrates and Tigris carry precious water to the fertile plains south and west of the mountains. زانە ئەمە ئەلێرە نمونەکەی داوا بێت. ئەگەر بکۆڵیتەوە زیاتر لە تێکستەکە بە هەمان شێوە ئەلێرە ئەڵێ Kurds who have a long tradition of farming, grow a number of different crops across the fertile plains. هەمان شێوە باسی relative clausesی بۆمان کردووە لێرە. بۆیە ئەگەر بگڕیتەوە تێکستەکە ئازانی چۆن ئەم ڕستانە دەربکەی. بەڵێ ئەگەر بڕۆینە سەر هەمان شت relative clauses ئەلێرە کە with extra information کە باسی کردووە ئەلێرەیە گرنگ ئەوەیە بزانین لە relative clauses with extra information گرنگ ئەوەیە بزانین ئایا objectە یاخود subjectە ئەو شتێکەوە تعویزی ئەکەینەوە. ئەگەر object بوو یەک کۆما بەکاردێنین ئەگەر subject بوو ئەوە دوو کۆما بەکاردێنین informationi زیادەکە دێنین لە پاشی subjectەکە دایەنین و دوو کۆمایکەینە بین دوو کۆما و بەکاری دێنین. ئەلێرە ئەگەر بڵین باسی ئەگەر سەیری ئەم نمونەیە بکەین ئەلێرە ئەڵێ in the north is Kurdistan ئەلێرە ئەڵێ it is an area of mountain واتە دیقەتی کوردستان بدەن لێرە. کوردستان ئەلێرە ئۆبجەکتە لە نمونەیەکەم ئەم ئتە ئەگەڕێتەوە بۆ کوردستان واتە ئەلێرە ئۆبجەکتە واتە پێویستیت بە یەک کۆمە ئەبێت. بۆیە ئەڵێیت in the north is Kurdistan, which is an area of mountains. In the north is Kurdistan, which is an area of mountains. بەڵێ هەمان شت ئەگەر بێین سەیری ئەم بڵین ئەم نۆتە بکەین ئەڵێ عەفوەن ئەڵێ we mark extra information with commas ئەمە باسی ئەوە ئەکاکەوە extra information بە کۆما دیاری ئەکەین. ئەلێرە لە خاڵی دووەم ئەڵێ find more examples in the text B کەوا باسمان کرد ئێستاکە لەوێ دیاریمان کرد وتمان ئەڵێ Kurds who have a long tradition of farming grow a number of different crops across the fertile plains. ئەوە نمونەکە بوو کە لە ئیکۆنۆمی باسی ئەکا. ئەلێرە سێیەم
ئەڵێت make more statement with extra information. ئەگەر خۆت هەوڵ بدەی هەندێ ڕستە دروست بکەی لەگەڵ extra formation. بۆ نمونە ئەڵێی Kurdistan is in the north region of Iraq. یاخۆد ئەتوانی بڵێ it is an area with many mountains. یاخۆد ئەتوانی بڵێ the Kurds are ready for tourism, which is a growing industry. وەکو ئەلێرە باسی ئەکا بۆمان. ئەگەر بین سەیری ئەم نمونانەی خوارەوە بکەین لە بڵێن دووەم بۆ نمونە ئەڵێن کوردستان is عەفوەن باسی دووەم بکەین یەک دوو نمونەی تر بدەین بۆ نمونە ئەڵێن the mountain ring the region from the southeast to the northwest. Visitors can travel to one of the resorts in the mountains. Yahud Atwani Blay Kurds who have a long tradition of farming grow a number of different crops. Yahud Atwani Blay they Bonamuna Atwani Blay they also celebrate with picnics and traditional music and their ancient custom of fire jumping. بله اگر سری خاڵی سێم بکەین کەوا ئەم نمونانەی داوە پێمان ئەڵێ the Kurds are ready for tourism. Tourism is a growth industry. وەکو پێش نەختیە ئەم نمونەیەم ئێستاکە باسم کردەوە کە ئەڵێ the Kurds are ready for tourism, which is a growth industry. دوام ئەڵێ the Kurds are developing many new industries. The Kurds have a long ئەگەر سەیری ئەم نمونەیە بکەین بۆ نمونە ئەڵێ the Kurds are developing many new industries. The Kurds have a long tradition of farming. لە هەردوو ڕستەکە سەبجەکتەکە کوردسە بەڵام ئەگەر بێتە ئێرە سەیری ئەم ڕستەی یەکەم کێڵێ the Kurds are ready for tourism. لە ڕستەی دووەمەڵێ tourism is واتە ئەلێرە objectە لەبەرەوەی ئەو ڕستەی یەکەم کە تەواو بێ بە object تەواو بێ بەڵام ڕستەی دووەم دەست پێکاتەوە بۆ واتە ئەتوانین توریزمەکە ئەمە یەک کۆما بەڵام ئەمەیان ئەبێتە دوو کۆما لەبەرەوەی سەبجەکتە ئەلێرە هەردووکی سەبجەکتە بەڵێ بۆیە ئەڵێ the Kurds لە دووەمە ئەڵێ the Kurds who have a long tradition of farming are developing many new industries. بەڵێ ئەمە بوو relative clauses لە کلەوە یونیتی یەکەم باسیەکە هیوادارم ئەگەر بە تۆزێکی ژڕونم کردبێتەوە سوودی لێوەربگرن بە هیوای بینینتان لەوانەیەکی تر